شاناز ابراهیم احمد لپسراوی ناوەندی دەرەوەی یەکێتی نیشتیمانی کوردستان با کێنەنی ڕاگەیاند کاک نەوشیروان تەنها مولکی بزوتنەوەی گۆڕان نەبوو بەڵکوی هەموو خەڵکی کوردستان بوو وتیشی وەک وەسێتێکی کاک نەوشیروان دەبێت ڕێز لە ڕێکەوتنی نێوان گۆڕان و یەکێتی بگیرێ هیچ کەسێک ناتوانێت ڕۆڵی کاک نەوشیروان بسڕێتەوە کاک نەوشیروان دەورێکی هەبووە کە لە مێژووی گەلی کوردا تۆمار کراوە و ئەوەی کە ئێستاش لەسەرشانی ئێمەیە جێبەجێکردنی ئەو ڕێکەوتنامەی بینی یەکێتی و گۆڕانە و بە هەموو شێوەیەک هەوڵی جێبەجێکردنی ئەو ڕێکەوتنامەیە ئێن وەکو وەسێتێکی کاک نەوشیروان وەکو کە لە حوزوری مامە ئەو واژووە کراوە ئەبێ هەر هەمومان بە هەموو لایەک ڕێز لەو دانیشتنە بگرین و لەو واژوەی کاک نەوشیروان بکەین و لەو بیرۆکەی کە لە نێوان مام جەلال و کاک نەوشیروانە بوو.